ئیپسۆدی هەشتم Captain Silver in the enemy's camp. Captain Silver لە کامپی دوژمندا. واتە ئێستا سەنگەرەکە بووە بە کامپی سیلڤەر و چەچەکان. جیماڵێ پاشەوەی کەوا منیان دەستگیر کرد، سیلڤەر گوتی: You've come to visit us, Jim. That's nice. Jim, وا تۆ هاتووی سەردانی ئێمە بکەی، بەڕاستی شتێکی جوانە، بەخێربەی سەر چاوم. جیمیش ئەڵێت: I said nothing but looked Silver in the face. جیمیش گوتی: من هیچم نەوت، تەنها سەری دەموچای سیلڤەرم کرد، هیچم بۆ نەگوترە. پاشان سیلڤەر گوتی: I've always liked you, Jim, and I have. Your friends won't take you back after this. Jim گیان، من هەمیشە تۆم خۆشویستوە و ئێستاش تۆم هەر خۆش دەوێت. با پێت بڵم، هاوڕەکان نان و تۆ نابنەوە لێرە، لەدەست ئێمە ڕزگارت نابێت. Unless you are going to start a third group of men on your own, you'll have to join us. مەگەر تۆ بیت و خۆت گروپی سێهەم دروستکەیت. ئەگەر ئەم کارەش نەکەیت، ئەوە تۆ پێویستەکە جوینی گروپەکەی ئێمە بکەیت. جیمیژەڵێ دوای ئەوەی کەوا گوێم لە سیلڤەر بووتی هاوڕەکانت نان و تۆ نابنەوە، وەم دەرکەوت کەوا My friends were alive. هاوڕەکانم نەبردون و هێشتا زیندوونە. بەڕاستی بەمە دڵخۆش بووم. پاشان جیم بە سیلڤەری وت: If I have the freedom to choose, I think you should tell me what's going on and where my friends are. سیلڤەر گیان، ئەگەر ڕێگەم پێ بدەی، ڕای خۆم دەرببڕم، من پێم وایە تۆ پێویستە پێم بڵێی کەوا چی ڕۆدات لێرە. هاوڕەکانم لەکوێن؟ چونکە قوتابی ئازیز، جیم کۆتاجەر کە سەنگەرەکەی بەجێهێشت، هاوڕەکانی ئەو لە سەنگەرەکە بوون. ئێستا تووشی شۆک بۆ نازان چی ڕۆدات بۆتی شتەکە پێچەوانە بۆتەوە و سیلڤەر و چەچەکان لە سەنگەرەکەن. بۆیە داوای ڕوونکردنەوە لە سیلڤەرەکە. سیلڤەریش لە وەڵامدا وتی: Yesterday, Dr. Livesey came with a white flag to speak to me, and he told me that the ship had gone, and we didn't have any food. Jim, دوێنێ دکتۆر لیڤیسی بە ئاڵایەکی سپیەوە هات بۆلام، واتە بەمبەستی ڕێکەوتن و ئاشتی هات بۆلام و پێی گوتم کەوا کە شتێکەمان ڕۆیشتە و دیار نەماوە و هەروە وتیشیکەوە هیچ خواردنێکیان نەماوە. خوێندکاری ئازیز، کاتێک دوکتۆر ئەڵێ سیلڤەر کە شتێکە دیار نەماوە ڕاستەکە. ئاگادار بە، نە سیلڤەر و چەتەکان ئەزان کە شتێکە لەکوێ، نە دکتۆر و جەماعەتەکەی، تەنها جیم ئەزانێ. دوای ئەوەی جیم کە شتەکەی لە دەستی ئیزرایل هانس دەرهێنا، لە شوێنێک شاردوێتیەوە. بەڵام نە سیلڤەر نە دکتۆریش ئەزانن کە جیم ئەم کاری کردووە. سیلڤەر بەردامە و وتی: So he suggested that we should make a bargain with him, and that's what we did. So here we are with the supplies, brandy, log house and firewood, and I don't know where they are. دکتۆر دوای قسەکانی پێشنیاری سەوداگەریەک ڕێککەوتنێت کرد، ئێمەش کردمان لەگەڵی، هەر بۆی ئێمە لێرین جیم، هەر بۆی ئەو شوێنەمە دەستکەوتووە لەپاڵ ئەوەشدا ئازوقە و خۆراک و مەشروب و هەروەها سەنگەرەکە و هەروەها داری سوتاندریشمان دەستکەوت و هەروەها نازانم هاوڕەکان لەکوێن جیم. جیم بەم قسانی سیلڤەر زۆر تێکچوو، زانیکەوە کار لە کار ترازا و هاوڕەکانی دیار نەماون، بۆیە وتی بە هەموو شتێ ئاشکراکەم و ڕێگەچای ترم نییە. بۆیە دەستی کرد بە قسەکردن، ئێمەش قسەکانی ئەو شتانێکەوە ئاشکرایە کات بە خاڵ دیاریەکەین. Well, Silver, you've got no ship, the treasure's lost, men have died and everything has gone wrong. And if you want to know who did it, it was I. باشە سیلڤەر، یەکەم تۆ کە شتێکت نەماوە، دووهەم گەنجینەکەش نەماوە، سێهەم پیاوەکانت مردوون و هەموو شتێک خراپ ساق بخۆتەوە بەسەردا. ئەزانی کێ ئەم کارانی کردووە؟ ئەوە من بووم، من با پێت بڵێم. I was in the apple barrel the night we first saw Treasure Island and I heard everything you said. و چوارەم لەناو بەربنێسەوەکەدا بووم ئەو شەوەی کەوا بۆ یەکەم جار دوورگەی گەنجینەمان بینی و من گوێم لە هەموو شتێک بوو کەوا تۆ گوتت. و هەروەها I cut the anchor from the ship and killed the men on board and hid her somewhere where you will never find her. پێنجەم لەنگەری کەشتەکەم بڕی. شەشەم پیاوەکانی سەر کەشتەکەم کوشت. حەوتەم کەشتەکەم لە شوێن شارەتەوە کەوا تۆ هەرگیز نایدۆزیتەوە. دەی ئێستاش kill me if you want or save me. دەی ئێستاش بمکوژە ئەگەرت دەوێ یان بمپارێزە مەمکوژە. But if you save me, I will forget all this and support you when you are in court for piracy. بەڵام ئەگەر بێتی تۆ بمپارێزیت و نەمکوژیت، ئەوە من هەموو شتانێکەوە تۆ کردوتە لەبیری ئەەکەم و ئەگەر درێتە مەحکەمە بەهۆی چەتەیتەوە، ئەوە بەڵێن پێدەم، پاپشتی دەکەم و پشگیریت ئەەکەم. کاکە جیم ئەم قسانەی کرد و هەموو چەتەکان چاویان زەق بوو، دەمیان کرابەوە، هەموو توی شۆک ببوون چۆن جیم ئەم کارانی کردووە. هەر بۆی جیمەڵێ
For a moment there was silence as they all just looked at me. بۆ ماوەیەک هەمویان بێدەنگ بوون و تەنها سەیری منیان دەگرت. یەکێک لە چەتەکان گوتی: هینی و بلاک دۆگ؟ بلاک دۆگشی دەناسی؟ سلڤەریش لە وەڵام دەوتی: And it was this same boy who got the map from Billy Bones. ئەی چۆن ئەوە هەمان ئەو کوڕۆژ بوو کە نەخشەکەی لە بیلی بۆنز دەستکەوت و لێی برد. جیمەڵێ لەم کەین و بینەدا Another man jumped up with a knife and said, Then I'm going to kill him. لەو بینەدا چەتەیەک هەڵسایە سەر پێ و بە چەقۆیەکەوە گوتی: دەیکەواتە من ئێستا ئەم کوڕەوە کوژم. Stop! You are not the captain. I like that boy. He's better than all of you, and I say he stays alive. بوەستە! تۆ کاپتن نیت، من ئەو کوڕم خۆش دەبێت. ئەو لە هەمووتان باشترە با پێتان بڵێم. You've chosen me to be the captain, and if you don't want me, you know what to do. من دەڵام دەبێت ئەو کوڕە بە زوندوی بمێنێتەوە. ئێوە متان بە کاپتن هەڵبژاردووە. ئەگەر منتان ناوێ کاپتن، ئەوە خۆتان ئەزان دەبێت چی بکەن. جیمەڵێ دوای قسەکانی سیلڤەر After a short silence, the men went outside to hold a council. The men walked out one by one, leaving Silver and me alone, and they were gone for some time. دوای بێدەنگێکی کورت پیاوەکان ڕۆشنە دەرەوە بۆی کۆ ببنەوە. پیاوەکان یەک ڕۆشنە دەرەوە و من و سلڤەریان بەتەنها بەجێهێشت. جیمەڵێ دوای ئەوەی پیاوەکان چوونە دەرەوە من و سلڤەر بەتەنها ماینەوە و هەر بۆیە سلڤەر بە هێواشی پێی وتم: Jim, you could die now. We are in a lot of trouble, but I will do my best. If I can, I'll save your life. But see, Jim, then you have to save me from being hanged. Jim, خۆ دەزانی تۆ دەمردی من نەبامایە. لە کەشێکی زۆر داین، بەڵام ئەوەی لە توانامدا بێت بۆت دەکەم جیم. ئەگەر بتوانم ژیانت دەپارێزم جیم، بەڵام بزانە جیم، تۆش پێویستە من لە سەدارەتان پارێزی باشە؟ I thought for a moment and then promised that I would do what I could for him. بۆ ماوەیەک بیرم لە قسەکانی سلڤەر کردەوە و پاشان باڵێنم پێیداکەوە ئەوەی لە توانامدا بێت بۆی ئەنجام ئەدەم. پاشان سلڤەر بەردەوام بوو گوتی: Jim, there's something else. The doctor has given me the treasure map. Why do you think he did that? Jim, شتێکتر هەیە پێت بڵێم. دکتۆر نەخشەی گەنجینەکەی بە من داوە. بەڕای تۆ بۆچی ئەم کاری کردووە؟ سەیر نییە بەلاتەوە؟ جیمەڵێ هەرکە سلڤەر ئەو قسەی کرد My mouth fell open which showed Silver that he didn't need to ask more question. هەرکە گوێم لەو قسەیە بوو ڕێک تووشی شۆک بووم دەمم کرایەوە کام دەمکردنەوەشم وەڵامێک بۆ سلڤەر کەوا پێویست ناکە پرسیارترم لێ بکە چونکە بەڕاستی منیش نازانم بۆچی نەخشەکەی داوە بە تۆ. بینی خۆم و خۆت بێ نەباجیم بزانە سلڤەر. سلڤەر نازانم بۆچی نەخشەکەی لایە. جیمیش نازانێت بۆچی دکتۆرم کاری کردووە. لە ڕاستیدا لە ئەڵقەکانی پێشترە باسمان کرد. کاتێک دکتۆر سەنگەرەکە بەجێ هێڵێت و جیمەڵێت لام وابێت چوو بۆ بینینی بێنگەن بەڵێ ڕاستەکە. دکتۆر ڕۆیشت بۆ بینینی بێنگەن و کاتێک بێنگە نەبینێت لە ئاکتیڤیتی بووک لاپەڕی هەفتاهەش دکتۆر ئەیژێڕێتەوە ئەڵە کاتێک چوون بۆ بینینی بێنگەن وتی ئەو نەخشەی کەلاتە بێسوودە. کەوتم بۆ وتی لەبەرەوەی گەنجینەکەم دۆزیوەتەوە. ئەو شوێنەی کە لەسەر نەخشەکە هەیە ڕاستە گەنجینەیە بەڵام گەنجینەکەی لێ نەماوە من گواستومەتەوە بۆ ئەشکەوتێک. هەر دوای ئەمە دکتۆر بیرۆکەوەی بۆ دەکەوە بچێ بۆ لای سلڤەر و ڕێککەوتنی لەگەڵدا بکات و نەخشەکەی پێبدات و بۆ نەخشەی بیخافڵێنێت و وای دابنێکەوە بەڵێ سلڤەر نەخشەکەی لایە و گەنجینەکە بۆ ئەوانە بەڵام لە ڕاستیدا گەنجینەکەی لێ نەماوە واتە ئێستا نەخشەکە بێسوودە. Section 2 The Black Spot Again بەشی دووهەم دووبارە پەڵە ڕەشەکە. جیم بەردەوامە وتی The door opened and the 5 men came back inside. One of them walked towards Silver nervously. دەرگای سەنگەرەکە کرایەوە و 5 پیاوەکە گەڕانەوە ژوورەوە. یەکێکیان بە پەشۆکاویەوە بەرەو لای سلڤەر ڕۆیشت. The man gave him a piece of paper marked with a black spot. و پیاوەکە پارچە کاغەزێکی بچووکی دا بە سلڤەر کە نیشانێکی ڕەشی لەسەر بوو. جیمەڵێ I remembered the captain's fear of the black spot long before back at the Admiral Benbow. جیمەڵێ ترسی کاپتنم لە نیشان ڕەشەکە بەبیر هاتەوە ماوەیەک لەمە پێش لە میوانخانەکەی خۆمان لە Admiral Benbow.
Silver turned over the small dark piece of paper and then said, Silver پەڕابەچووکەکەی هەڵدایەوە و پاشان گوتی Well, what does it say? Deposed? Well, I'm still your captain until you tell me why you're unhappy. And I reply, after that we will see. باشە ئەمە چی دەڵێ؟ لەسەر کار لابردن؟ باشە من تا ئێستا هەر کاپنی ئێوەم. پێم بڵێن بۆچی ئێوە نیگەرانن لەمە؟ منیش وەڵامتان دەدەمەوە دواتر بزانین چی ڕوودات. دیمەڵێ یەکی لە پیاوەکان کە ناوی جۆرج مێری بوو وەڵامی سیلڤەر دایوتی Well, first, you've made a mess of this voyage. Second, you let the enemy out of here for nothing. Why did they want out? I don't know, but I know that's what they wanted. Third, you wouldn't let us shoot as they were leaving. And finally, this boy. Silver, یەکەم تۆ ئەم گەشت تێکداوە. دووەم بە خۆڕایی ڕێگەت بە جنەکانماندا لێرە بڕۆن. بۆچی ویستیان بڕۆن ها؟ من نازانم ئەمە. بەڵام دەزانم کە ئەوان دەویست. خاڵی سێهەم تۆ ڕێگەت بە ئێمە نەدا دەقان لێ بکەین کاتێک دەڕۆیشتن. وە لە کۆتاییشدا ئەم کوڕە. دوای ڕێکەوتنەکەی نێوان سیلڤەر و دکتۆر جۆرج مێر و جەماعەت ئەیانویست لە پشتەوە تەقای لە دکتۆر بکەن تاوەکو بیکوژن بەڵام سیلڤەر ڕێگەی نەدا ئەمەش وەکو ڕێزێک بۆ ئەو ڕێکەوتنێکەوە لە نێوانیاندا هەبوو. جیمەڵێ سیلڤەر بە هێواشی وەڵامی جۆرج مێریدایە و گوتی I made a mess of this void, did I? You all know that I didn't want to attack them until the treasure had been found and we were on our way back to England. George, من ئەم گەشتم تێکداوە ها؟ هەمووتان دەزان کە من نەمویست هێرشیان بکەمە سەر تاوەکو گەنجینەکە دەدۆزرایەوە و لە ڕێگای گەڕانەوە دەبووین بەرەو ئینگلتەرا ئەو کات هێرشمان دەکردنە سەر. If you had listened to me, we would all still be on the Hispaniola. Every one of us would be alive and there would be food and drink and treasure on board. ئەگەر گوتان لە من بگرتایە ئەوە تا ئێستا هەمومان لەسەر کەشتی ئیسپانیۆلا دەبووین. هەمومان زیندوو دەبووین و وە خواردن و خواردنەوەمان دەبوو وە گەنجینەکەش دەسەر کەشتیەکە دەبوو. But you men wouldn't do what I told you. Because of what you have done, we could all hang. And isn't this boy a hostage? He might be our last chance. Kill that boy? I wouldn't. Second, the doctor comes here every day to look after that big cut on your head, John, and gives you medicine, George, and there's another ship coming. And it's not so long until then. We will see who will be glad to have a hostage when that time comes. بەڵام ئێوە ئەوەتان نەکرد کە من پێم وتن لەبەر ئەوەی ئەوەتان کردکەوە خۆتان کردان لەوانەیە ئێمە هەمومان لە سەدارە بدرین و ئایا ئەم کوڕە بارمتە نییە لەوانەیە ئەمە دوایین هەلمان بێ دوایین دەرفەتی ئێمە بێت ئەم کوڕە بکوژین نا من ئەمە ناکەم. دووهەمیان دکتۆر هەموو ڕۆژە دێت بۆ ئێرە بۆ ئەوەی چاودێری و چارەسەری ئەو برینە گەورەی سەری تۆ بکات جۆن و دەرمان دەدا بە تۆ جۆرج وەکە شتێکی تریش دێت وە زۆری نەماوە تا ئاگات با بزانین کێ دڵخۆش دەبێت بە بوونی بارمتەیەکی وەکو جیم تا ئەو کاتەی کە شتێکە ئاگات. Third, you asked me to bargain, and if I hadn't made a bargain, we would all have starved, and this is why I did it! سێهەمیان ئێوە داواتان لە من کرد کەوا ڕێکەوتم بکەم وەگەر من ڕێکەوتنەکەم نەکرد باە ئەوە هەمومان دەمردین لە برسان لەبەر ئەوە بوو کە من ئەو ڕێکەوتنەم کرد. پاشان جیمەڵێت Silver threw a paper down in front of him. It was the treasure map, complete with the red crosses. دواتر سیلڤەر نەخشەکەی هەڵدا بەردەمی پارەی نەخشەکە نەخشەی دوورگەکە بوو کە سێ زەربە سوورەکەی لەسەر بوو. And the mutineers jumped on the map like 5 cats on a mouse. They were so excited that you would have thought that they were actually getting their hands on the gold itself. یاخیبووەکان خۆیان بەسەر نەخشەکەدادا وەک 5 پشیلەوا بوون لەسەر مشکێک ئەوان زۆر دڵخۆش بوون کەەوە هاست دەکرد کە بەڕاستی دەستیان لەناو خودی زێڕەکەدایە. کە جوانە دیک کە جوانە کوڕە دیک بەس بیگەمێ وعد ژنێنان عیدی من دیک الله زێر زێر تخوا بۆ منیش بێنە؟ جۆرج مێری وەڵامی سیلڤەریدایە و گوتی Soon, however, this is all very good, but how are we going to get away without the ship? باشە ئەمە زۆر باشە بەڵام چۆن ئێمە بەبێ کەشتی لێرە دەڕۆین. You and the other men lost us the ship, and I got us the treasure. Who's the better man? I have had enough. Choose yourself as another captain. تۆ پیاوەکانی تر کەشتەکەتان لەدەستدا و منیش گەنجینەکەم بەدەستێنە. کێ باشترە؟ من تەواو بووم کاتنێکتر بۆ خۆتان هەڵبژێرندەی.
Silver, silver, silver forever. جمەڵێ لە وەڵامی قسەکان سلڤەردا هەر پێنجیان پێکەوە هاوریان کرد و ئاوت سلڤەر بۆ هەمیشە ئێمە تەنها سلڤەرمان دەیەوەکو کاپتنی خۆمان. Section 3 The Doctor's Visit بەشی سێهەم سەردانەکەی دکتۆر لیڤیسی. Here is the doctor! The doctor! ئەوەتە دکتۆر لێرەیە دکتۆر! The next morning I was woken up by someone shouting, "Here's the doctor." As the doctor came near, Silver said, We've got a quite surprise for you, sir. بەیانی ڕۆژی دواتر بەدەنگی هاواری کەسێک خەبەرم بۆوە کە یوت دکتۆر لێرەیە. کاتێک دکتۆر نزیک بۆوە سلڤەر وتی گەورم شتێکمان هەیە بۆت سەرت دەسوڕمێنێ. As the doctor came into the log house, he nodded his head towards me and then started to look after the two sick men. When he had finished, he asked to speak to me before he left. کاتێک دکتۆر هاتە ژوورەوە سەرێکی بۆم دانەواند و دەستی کرد بە چاسەکردنی دوو نەخۆشەکە. وە کاتێکیش تەواو بوو لە چاسەرکردنیان داوای کرد کە سەم لەگەڵ تا بکات پێش ئەوەی سەنگەرەکە بەجێبهێڵێت. سلڤەر لە وەڵامی داواکەی دکتۆردا وتی Jim Hawkins, do you give me your word that you won't run away? Jim, بەڵێم پێدەری کە ڕاناکەی. I promised that I would not, and he agreed to let me go outside to talk with Dr. Livesey. He told the doctor to go and wait for me down by the fence. منیش بەڵێنم پێیدا کە ڕاناکەم. وایش ڕازی بوو کە ڕێگەم پێ بدە لەگەڵ دکتۆر لیڤیسی لە دەرەوە قسە بکەم. بە دکتۆری گوتکەوە بڕواتە خوارەوە و لە لای پەرچینەکە چاوەڕێم بکات. The other men were very angry and argued against it. پیاوەکانتە زۆر تووڕە بوون و لە جێ ئەو بڕیارەی سلڤەر دەستیان کرد بە مناقەشەکردن. But we walked down to meet the doctor. بەڵام ئێمە چووینە خوارەوە تاوەکو دکتۆر ببینین. Silver said to him. Silver بە دکتۆری گوت I saved the boy's life and I was nearly deposed for it. He will tell you so surely you will have a good word to say about me. I'll be honest, doctor. I don't want to be hanged. من ژیانی جیم ڕزگار کرد و خەریک بوو لەسەر ئەوە لەسەر کارەکەشم لا ببرم. جیم بۆ خۆی بۆت باز دەکات و پێدەڵێ کەوا بێ بە دڵنیاییەوە شتی باش دەربارەی من دەڵێ وایە دکتۆر من دەمەوێت ڕازگۆم لەگەڵ تا دکتۆر من نامەوێت لە سێدارە بدرێم. سلڤەر مەبەستی لەوە بوو ئەگەر هات و دوو ڕۆژشتر گیرا و درا بە مەحکەمە دکتۆر لەو کاترا پاڵپشتی سلڤەر کات و وەکو چەتە لە قەڵەمی نەدات نەوەکاتوشی لە سێدارەدان بێ بۆیە سلڤەر لەوە ئەترسێت. Then he left us and walked some distance away. پاشان سلڤەر ئێمێ بەجێهێشت و کەمێک دوور کەوتەوە لێمان. Jim, you waited until Captain Smollett was ill and could do nothing, and then you ran away? That was very cowardly. Jim, چاوەڕەت کرد تاوەکو سمۆڵت نەخۆش بوو؟ هیچ پێ نەدەکرا؟ اینجا تۆ ڕات کرد ها؟ بەڕاستیەوە شتێکی ترسنۆکانە بوو جیم کردت. The doctor, I'm very sorry, and I think I'm going to die anyway. I would have been dead by now if Silver hadn't saved me. دکتۆر گیان من زۆر داوای لێبوردن دەکەم وە خەریک بوو بمرم ئەزانی ئێستا من مردبووم ئەگەر سلڤەر منی نەپاراست بە. Then quick, Jim, let's run away. One jump and you are out. دەی خێراکە جیم بەڕاکەین. خۆت هەڵدە و یەک باز ڕزگارت ئەبێ. No, doctor, I gave my word and I must stay, but I will tell you one thing in case I do die, I've got the ship, partly by luck and partly by risking my life. She lies in the North Inlet. نا دکتۆر من بەڵێنم داوە بمێنمەوە لێرە بەڵێنم بە سلڤەر داوە بەڵام باش شتێکت پێ بڵم دکتۆر لە حاڵێکدا ئەگەر هاتو من مردم من کوژرام من کە شتێکم بەدەستهێناوە من کە شتێکم لای منە بەشێکی بە بەخت و بەشەکەی تریشی کە ژیانی خۆم بۆ خستە مەترسیەوە کە شتەکە لە دەروازەی باکوورە. ها the ship چی کەشێکە؟ I then quickly explained everything that had happened. منیش بە خێرایی هەموو شتێکم بۆ ڕوون کردەوە کەوا ڕوویدا بوو. دکتۆر ئیسرائیلم کوشت و کە شتێکم مرد بۆ خۆم شاردومەتەوە. At every step, it has been you who has saved our lives. We won't now let you lose yourself, Jim. And finding Bengen was the best thing you've ever done. Jim, لە هەموو هەنگاوێکدا ئەوە تۆی کە ژیانی ئێمە ڕزگار کردووە. ئێستا ئێمەش نامانێت تۆ لەدەست بدەین جیم
بۆ دۆزینەوەی بێنگەن باشترین شت بکەواتەوە کردت. هەی سلڤر وەرە. جیمەڵێ دواتر دکتۆر بانگی سلڤەری کردی و گوتی I'll give you some advice, Silver. Don't be in a hurry to get that treasure. And when you find it, expect trouble. Silver, ئامۆژگاریت دەکەم پەلە نەکە لە دۆزینەوەی ئەو گەنجینەیە. وە کاتێک گەنجینەکەت دۆزیەوە پێشبینی کێشە و مشکیلە بکە. Silver asked him what he meant by that, but the doctor said, I can't say anymore. It's not my secret. Silver پرسیاری کرد تا بزانێ مەبەستی چی بوو دکتۆر لەو قسەیکە کردی، بەڵام دکتۆر وتی ناتوانم لەوە زیاتر بڵێم، ئەوە نهێنی من نییە. پاشان دکتۆر گوتی If we get out of here alive, I'll do my best to save you. And another thing, keep the boy close to you. And when you need help, shout. Silver, ئەگەر لێرە بە زیندوی دەرچوین، ئەوەی لە دەسەڵاتمدا بێ دەیکەم بۆ پاراستنی تۆ. وە شتێکی تریش، جیم لە نزیک خۆت بهێڵەوە. کاتێک پێویستت بە یارمەتی بوو، هاوار بکە. Section 4. The Search for the Treasure. بەشی چوارەم گەڕان بە دوای گەنجینەکەدا. جیم دەڵێ I didn't trust Silver. It was with a heavy heart that I tied to a length of rope that Silver was holding. من باوەڕم بە سلڤەر نەبوو. ئەو دڵڕەق بوو. گورسێکی لە کەمەرم بەست بوو سەرەی گورسەکەش بەرە سلڤەرەوە بوو. Followed the men when they went up the hill to look for the bulk of treasure near Spyglass Hill. دوای پاوەکان کەوتین کاتێک چوونە سەر گردەکە بۆ گەڕان بە دوای گەنجینەکە لە نزیک گردی Spyglass. The men were all carrying several weapons each, and some were also carrying shovels, pickaxes and food and supplies. پیاوەکان هەرێکیان چەندین چەکی هەڵگرتە بوو و هەندێکیشیان خاکەناز و پاچ و خواردن و کەلوپەلیان پێبوو. The men followed the detailed instructions on the back of the treasure map. We crossed swamp and woodland and then climbed up towards the flat top of the Spyglass. پیاوەکان شوێنی وردەکاریەکانی دواوەی نەخشەی گەنجینەکە کەوتبوون. بەلای زەرکە و دارستانەکەدا تێپەڕین و پاشانیش بەسەر بە چەتەختەکەی سەرەوەی گردی Spyglass هەڵگەڕاین. One of the men in front suddenly screamed out in fear. Near a tree he had found a skeleton, lying unnaturally straight, with its arms pointing as above its head. لە ناکاو یەکی لە پیاوەکان کە لە پێشەوە دەڕۆیشت لە ترسان هاواری کرد. لە نزیک دارێک ئێسکە پەیکەرێکی دۆزیبەوە بە شێوەیەکی نەئاسایی لەسەر زەویەکە کەوت بوو کە ڕاستەی دەستەکانی ئەو ئێسکە پەیکەرە لەسەر سەریەوە بەرەو سەرەوە بوو. Silver thought for a moment and then asked one of the men to take a compass bearing. Silver بۆ ماوەیەک بیری کردەوە پاشان داوای لە یەکێ لە پیاوەکان کرد کە قیبلەتمایەک بێنێت. پاشان یەکێ لە پیاوەکان گوتی The body pointed from Skeleton Island to Spyglass Hill. ئاراستەی لاشەکە لە دوورگەی سکەڵتنەوەی بەرەو گردی Spyglass. سلڤەرش لە وەڵامدا گوتی I thought so. Flint killed this sailor and left his body here as a pointer to the treasure. What a terrible man, that Flint. بەڵە پێم وابێ وایە. Flint ئەم پیاوەی کوشتووە لاشەکەی لێرە بەجێهێشتە وەکو نیشانەیەک بۆ گەنجینەکە. ئەی هەوار چ پیاوێکی ترسناکە ئەو فلینتە. The men were much quieter after that and they walked close together. دوای قسەکانی سلڤەر پیاوەکان زۆر هێمنتر بوون و وە لە نزیک یەکترەوە دەڕۆیشتن. All of a sudden, from the trees in front of us, came a thin, high voice singing the words we knew all. لە ناکاو لە دارەکانی بەردەمما دەنگێکی بەرز هات و گۆرانی دەگوت و شەکانی گۆرانەکەمان بەباشی دەزانی. گۆرانەکەمان ئەو گۆرانیە بوو کە فلینت و دار و دەستەکەی دانگوتەوە. 15 men on the dead man's chest, you hole in the bottom of ground.
I have never seen men more frightened than those pirates. من هەرگیز پیاوم نەبینی و ئەوەندە ترسا بێ وەکو ئەم چەتانە. یەکێک لە چەتەکان هەواری کردی گوتی It's Flint's ghost! جەماعەت ئەمە تەرمای فلنتە قڕمان بەسەر. Silver cried and said, Shipmates, I'm going to get that treasure, and no man will stop me, whether he's dead or alive. جماعت من دەچم ئەو گۆنجینەیە دێنم و هیچ کەسێک ناتوانێت بمۆستێنێ مردوو بەیان زیندوو. After a few words from Silver, the men agreed to go on, and we looked for the tall tree marked on the map where the treasure lay buried. دوای ئەوەی سیلڤەر چەند قسەیەکی کرد، پیاوەکان ڕازی بوون بەوەی کە بەردەوام بن دەڕۆشتن. و ئێمەش بە دوای دارە بەرزەکەدا دەگەڕین کە لەسەر نەخشەکە دیاری کرابوو کە گەنجینەکەی لەلا شاردرابەوە. They now walked faster and Silver was full of excitement. I knew that all Silver wanted was the treasure and to get away from the island and that he would kill anyone who stood in his way. ئێستا پیاوەکان خێراتی دەڕۆشن و سیلڤەر زۆر دڵخۆش دیار بوو. من دەمزانی کە هەموو ئەوەی کە سیلڤەر دەیەوێت گەنجینەکە بوو و لە دورگەکە بڕوات و ڕزگاری بێت و هەر کەسێکیش ڕێگری لێ بکات ئەوە ئەیکوژێت. As we came near the great tree, the men began to run and then they stopped suddenly. کاتێک گەیشتینە نزیک دارە گەورەکە، پیاوەکان دەستیان کرد بە ڕاکردن، پاشانیش دەناکە وەستان. In front of us was a great hall not recently made and very little else. The treasure that lay under the first of the red crosses on the map had been found and taken. لەبەردەممان چاڵێکی گەورەی لێبوو کە پێیەچوو تازە نەبێت ئەم چاڵە واتە دەمێکە لێ دراوە و لە تەنیشت چاڵەکە هەندێک چڵ و گیای لێبوو. ئەو گەنجینەی کە لە ژەری یەکەم زەربی سووردا بوو لەسەر نەخشەکە دۆزرابوو و بردرابوو. Section 5. The end of the fight. بەشی پێنجەم کۆتایی شەڕەکە. What? Huh? جیمەڵێ. The pirates, swearing and shouting, jumped into the hole and started to dig with their hands. چەتەکان دەستیان کرد بە جنێودان و هاوارکردن و خوان هەڵدا ناو چاڵەکە و بە دەستەکانیان دەستیان کرد بە هەڵکۆڵین چاڵەکە. When finally found a single piece of gold, in the meantime Silver had recovered quickly from the shock. He quietly passed me a pistol and whispered in a friendly way, Jim, take that and be ready for trouble. لە کۆتاییدا یەکی لە چەتەکان پاچەجەڕێکی دۆزیە و لەو کاتەشدا سیلڤەر بە خێرایی باگاتەوە لەو شۆکێکەوە تووشی ببوو. پاشان سیلڤەر بە بێدەنگی دەمانچەیەکی پێدام و بە شێوەیەکی دۆستانە بە گوێم دەچرپاندی و گوتی Take that and be ready for trouble. Jim, ئەوە بگرە و ئامادە بە بۆ هەر کێشەیەک کە ڕووی دەدا. Silver had changed sides again. Then, taking me with him, he moved slowly to the other side of the hole. The pirates, finding nothing more, climbed out of the hole opposite us. دووبارە سیلڤەر لە هەنگری گۆڕی. پاشان لەگەڵ خۆی برد بە هێواشی بەرەو لایەکەی تری چاڵەکە. چەتەکان هیچ شتێکی تریان نەدۆزیەوە بۆی لە چاڵەکە هاتنە دەرەوە و بەرامبەر ئێمە وەستان. مەبەست لە گۆڕین لە هەنگری جیمە بەستی لەوە بووکەوە سیلڤەر ئەمجارە بوو بە دژی چەتەکان پێشتر لەگەڵ چەتەکان بوو ئێستا لایەنەکەی گۆڕی و دژی چەتەکانە. پاشان جۆرج مێری هاواری کرد بەسەر سیلڤەردا و گوتی That's the treasure, is it? Now mates, I say we kill them. سیلڤەر ئەوە گەنجینەکەیە ها وایە؟ پاشان ئاوڕیدایەوە و قسە لەگەڵ چوار چەتەکەی تردا کردی و گوتی هاوڕیان من دەڵێم با بیان خوشین. There came the sound of muskets firing and Mary fell into the hole. Another dropped down dead and the remaining 3 men ran away. لەو ساتەدا دەنگی تەقەی تفەنگات و گولەیەک بەر جۆرج مێری کەوت و کەوتە ناو چاڵەکە و یەکێکی تر لە چەتەکان فیشەکی بەرکەوت و کەوت و مرد و ئەو سێ پیاوی تر کە مابوون ڕان کرد. In a moment, Silver had shot George Mary again and killed him. لەو کاتەدا سیلڤەر جارێکتر تەقەی لە جۆرج مێری کرد و کوشتی. The doctor, Gray and Bennigan then came out of the trees to join us.
As we walked down to the boat, the doctors told us what had happened. پاشان دکتۆر و ئەبراهام گرێی و بێنگەن لە ناودارەکان هاتنە دەرەوە و پەیوەندیان بە ئێمەوە کرد. کاتێک دەڕۆشتینە خوارە بۆ لای بەلەمەکان دکتۆر پێی گوتینکەوە چی ڕوویداوە و چ باسە. Bengen, during his long time on the island, had found the skeleton and then the treasure. لەو ماوە زۆرەی کەوا بێنگەن لەسەر دوورگەکە مابەوە، بێنگەن ئەسکەی پێکەرەکەی دۆزیبەوە پاشانش گەنجینەکە. دواتری جەستی کرد و بە هەڵکردنی چاڵەکە و پاشانش گواستنەوەی گەنجینەکە. گەنجینەکە بە کۆڵ لە دوای کۆڵ بۆ ئاشکەوتێک کە لەو بەری لاکەی تری دوورگەکە دۆزی بوویەوە. When the doctor had heard this and had seen that the ship had gone, he realized that the map was useless. وەکاتێکیش دکتۆر لای بێنگەن بوو، بێنگەن پێی گوت بووکەوە گەنجینەکە دۆزراوەتەوە شوێنەکەی گوازراوەتەوە و هەروەها کاتێکیش دکتۆر بینی بوویکەوە کە شتێکە دیار نەماوە بۆیە دکتۆر بۆی دەرکەوتکەوە ئێستا ئەو نەخشەی کەلایەتی نەخشەیەکی بێسود و بێکەڵکە. He went to Silver and gave him the map and the supplies because he knew that the best place to be was in the secret cave with the treasure and Bengen's food supplies. هەر بۆیش دکتۆر ڕۆشتبوو بۆ لای سیلڤەر و فێڵی لێکرد بوو هەم نەخشەکە و هەمیش خواردنەکانی پێدا بوو ئەمەش لە ژێر ناوی ڕێکەوتن چونکە دەیزانین دکتۆرکەوە باشترین شوێن کە لێی بێت ئەشکەوتە نهێنیەکەی نەک سەنگەرەکە و لە هەمان کادا ئەشکەوتەکەی بێنگەن هەم گەنجینەکە و هەمیش خواردنی لێبوو. And when Dr. Livesey saw that I was with the mutineers, he had run as fast as he could to be ready at the hall with Bengen. وەکاتێکش دکتۆر لیڤیسی بینی بووی کەوا من لەگەڵ یاخیبووەکانم بە خێرایی ڕایکرد بوو بۆ ئەوەی لای چاڵەکە ئامادە بێت لەگەڵ بێنگەن. When we got to the boat, the doctor used a pickaxe to break up one boat, and then we all climbed into the other and started to row the 8 or 9 miles to North Inlet. وەکاتێک هەومان گەیشتنە لای بەلەمەکان، دکتۆر بە پاچێک بەلەمەکانی تێکشکاند. پاشان هەومان سواری بەلەمەکەی تر بووین و دەستمان کرد بە سەوڵەدان بۆ بڕینی 8 تا 9 میل بۆ دەروازەی باکوور. لەوانەیە بڵێ دکتۆر لیڤیسی مامۆستا شێت بووە بۆتی ئەو بەلەمەی شکاند. نا زۆر عاقڵانە بوو کارەکەی. ئەو بەلەمەی شکاند هەتاوەکو ئەو سێ چەتەیەکەوە ڕایان کرد نەتوان بەو بەلەمە بەدوام بکەون. دکتۆر ویستی چەتەکان لەوێ حاسب بکات و نەتوان بپەڕنەوە بۆ لاکەی تری دوورگەکە و بە ئاسانی ئیشی خۆیان بکەن. As we got close, we came round a hill and saw the black mouth of Bengen's secret cave. هەر کە نزیک بووینەوە بە دەوری گردێکدا دەمی ئەشکەوتە نهێنیەکەی بەنگەنمان بینی. The squire was standing there looking after the treasure. He didn't look pleased to see Long John Silver. پێخوا لەوێ وەستا بوو چاودێری گەنجینەکەی دەکرد بەڵام وا دیار بوو بە بینینی لۆنگ جۆن سیلڤەر دڵخۆش نەبێت. دەڕەماشت هەیە. And we found Captain Smollett lying by a fire inside the cave, and behind him I could see a very large pile of gold coins. وەلەویاش کاپتن سمۆڵەتمان بینی لەناو ئەشکەوتەکەدا لەلای ئاگرەکە پاڵکەوت بوو و لە پشتی کاپتن سمۆڵەتشەوە کۆمەڵێکی زۆر گەورەی دراوی ئاڵتونیم بینی. So this was Flint's treasure. How much pain, sadness and blood it had cost, and how many ships had been sunk. Cannons shot and lies told no one could say. دەی جەماعەتی پۆلی دوانسە ئەمە گەنجینەکەی فلینت بوو. ئای چەندێک ئازار و ناڕەحەتی خوێن نرخی ئەم گەنجینەیە بوو. ئای چەندێک کەشتی نوقم کران، چەندە تۆپ چەقێنران، چەندە درۆی لەسەر کرا. بەڕاستی هیچ کەسێ ناتوانێت بیڵێت. That night I ate a wonderful meal with all my friends around me. We ate Bengen's salted cod and had some wine from the Hispaniola. ئەو شەوە مژدەمێکی خۆش و سەرنجڕاکەشم خوارد و هاوڕەکانشم لە دەورم بوون. ئێمە بزنە سوورکراوەکەی بەنگەنمان خوارد و هەندێک شرابیشمان لە کەشتی ئیسپانیۆلاوە هێنابوو. And there was Silver sitting and laughing with us, the same friendly, helpful, smiling sea cook we had left Bristol with. هاها بەخۆشی ئەوڕیان بەخۆشی پیرۆزە بەخۆشی بەخۆشی. حەق بەسەندان ژەهرت بێ یاخوا. جەماعەت سلڤەرش لەوێ بوو لەگەڵ ئێمە دانیشت بوو پێ دەکەنی وەکو بڵێ مێژ میوانی نەبێ هەمان ئەو چێژ لێ نەر و خۆش و تێکەڵاوە بوو کە بریستۆڵمان لەگەڵ بەجێهێشت. Section 6 The Return Home بەشی شەشەم گەڕانەوە بۆ ماڵەوە. The next morning we started work moving the treasure to the Hispaniola. It was hard work and one of us had to stand with a gun on the hill to watch for the last 3 mutineers.
بانی ڕۆژی دواتر دەستمان کرد بە گواستنەوەی گەنجینەکە بۆ سەر کەشتی ئیسپانیۆلدا. گواستنەوەی گەنجینەکە کارێکی قورس بوو و یەکێک لە ئێمە پێویست بوو بە چەکەوە لە سەگردەکە بوەستێ بۆ چاودێریکردنی ئەو سێ یاخیبووی کەوا مابوونەوە. Day after day, this work went on. We heard the remaining mutineers once only singing and shouting in the distance. ڕۆژ لە دوای ڕۆژم کار بەردەوام بوو. یەک جار گوێمە لە یاخیبۆکان بوو لە دوورە گۆرانیان دەگوت و هاواریان دەکرد. Hey! Silver! Captain! We decided that we must leave them on the island. We left enough powder and shot. Most of the god made some medicine and other useful things. بڕیارماندا کەوا پێویستە ئێمە لەسەر دوورگەکە بەجیان بهێڵین. چەک و تەقەمەنی و زۆربەی گۆشتی بزنەکە و هەندێک دەرمان و شتی بە سووی ترمە بۆ جێهێشتن. Then we prepared the ship, pulled up the anchor and started to move out of North Inlet. The three men must have been watching us more carefully than we thought. پاشان کەشتەکەمان ئامادە کرد. لەنگەرەکەمان بەرز کردە و دەستمان کرد بە دەرچوون لە دەروازەی باکوور. و بێگومان سێ یاخیبووەکەی تر زۆر بە وریاییتر چاودێری ئێمان کرد بوو وەک لەوەی کەوا ئێمە پێشبینیمان کرده بوو. جێماڵێ لەبەرەوەی As we came out of the inlet, they were on the beach. They were on their knees and were calling out to us, asking to be saved. لەبەرەوەی کاتێک لە دەروازەکە هاتینە دەرەوە دەرچوون لە دەروازەکە چەتەکان لە کەناراوەکە بوون. کەوتبوونە سەر ئەژنە و هاوار ئێمان دەکرد و داوایان دەکرد ڕزگاریان بکەین. Please! Help us! Please! Please! Jim! تخوا جیم بەجێمان مێڵن جیم! Silver! تخوا Silver! But the doctor shouted to them and told them where they could find the supplies we had left. But they continued to shout and then one of them fired a shot. دکتۆرش لە وەڵامی هاوارکردنەکەی ئەوان دکتۆرش هاواری کرد و پێی گوزنکەوە لە چه شوێنێک دەتوانن ئەو شتومەکانە بدۆزنەوەکەوە بۆمان بەجێهێشتون. بەڵام ئەوان بەردەوام بوون لە هاوارکردن و تا دواتر یەکێکیان فیشەکێکی تەقاند. Slowly they disappeared from sight, and by midday the highest rock of Treasure Island had grown small and sunk into the blue sea. ئێمە هەرکە بە کەشتەکە دوورکەوتینە لە دوورگەکە وردە لە بەرچاومان دیار نەمان چەتەکان و تا لای نیوەڕۆ بەرزترین تاشە بەردی دوورگەی گەنجینە بچووک بۆ لە بەرچاومان و نوقمی ناو دەریایە بوو. واتە جیم و جەماعەت ئەوەندە دوورکەوتنە دوورگەکە تا بەرزترین یاخود گەورەترین تاشە بەردی سەر دوورگەکە دیار نەما لێیانەوە. The sun was just sinking down into the water when we dropped our anchor in a beautiful Mexican bay. تشکی خۆر بەناو ئاوەکەدا نەقۆم ببوو کە لەنگەرمان گرت لە کەنداوێکی جوانی مەکسیکی. Many small boats came out to us full of people selling many different types of colorful fruits and vegetables. چەندین بەلەمی جوان هاتن بۆ لامان کە پڕ بوون لە خەڵک کە چەندین جۆر میوەی ڕەنگا و ڕەنگ و سەوزان دەفرۆشت. لێرەوێ تەماتە باینجان کولەکە سڵقە پیازە دوانی بە هەزارە کاکە خێرە نامێنێ هەڕاجە. The sight of so many smiling faces, the taste of such amazing fruit, and the lights that had begun to shine to the town were a wonderful change from our dark and dangerous time on the island. دیمەنی ڕووخۆشی ئەم خەڵکە و تامی ئەو میوە جوان و سەنجڕاکێشانە و ئەو ڕووناکیانێکەوە لە شارژویەکەوە دەستیان بە درێژانەوە دەکرد بەڕاستی گۆڕانکارێکی ئەجگار گەورەوە بۆ ئێمە. گۆڕانکارێکەوە ئێمە لە دوورگەیەکی تاریک و مەترسیدارەوە هاتوین بەڵام لێرەدا بینکەوە هەموو شتێک جوانە. The doctor and the squire decided to go ashore for the evening, and they took me with them. دکتۆری کوێخە بڕیاریاندا بۆ ئێوارە بچنە کەنار دەریاکە و منیشە لەگەڵ خۆیان برد. When we returned, Silver had gone and had taken one of the bags of coins with him. کاتێک گەڕاینەوە بیریمان سیلڤەر ڕۆیشتە بوو و یەکێک لە جانتا دراو ئاڵتونیەکان لەگەڵ خۆیدا برده بوو. I think we were all pleased that we had got rid of him so cheaply. لام وابێ هەمومان دڵخۆش بووین بۆی کەوا سیلڤەر ئەوە باساین لە کۆڵمان بووە. واتە جیم و جەماعەت چاوەڕێی ئەوان دەکرد کەوا سیلڤەر داوای گەنجینی زیاتر بکە پارەی زیاتر بکە بەڵام ئەوەی کە سیلڤەر بربووی بڕێکی زۆر کەم بوو. To cut a long story short, we found a few more sailors had a good voyage home. سەرتان نەهێشێنم بۆ ئەوەی تیرروکە ورد بکەینەوە ئێمە چەند دەریاوانێکی کەمی ترمان دۆزیەوە.
کە هەموویان بەباشی هەڵوێن ئەدا تا بگەینەوە ماڵەوە. جیم لێردە مەبەستی ئەوەی لە سەرڕێگەی خۆیان چەند دەریاوانێکیان بەکرێ گرتاوەکە بتوان کەشتەکە لێ بخڕن و ئیتر بە سەلامت بکەنەوە بریستۆڵ بۆی ئەڵە چەند دەریاوانێکی تری کەمان دۆزیەوە. And the Hispaniola reached Bristol in the late summer. Only 5 men who had sailed from Bristol returned with the ship. Hispaniola لە کۆتایی هاویندا گەیشت بە بریستۆڵ و تەنها 5 پیاو کە لە بریستۆڵەوە گەشتیان کردبوو لەگەڵ کەشتێکە گەڕانەوە. خوێندکاری خۆشەویست ئاگادار بە ژمارەکان لەبەر چاوتن. ئەوانی کە بە سەلامەت دەگەڕێنەوە لە گەشتەکە 7 کەسن. ئەوانی کە بە سەلامەت دەگەڕێنەوە بریستۆڵ 6 کەسن. ئەوانی کە لە بریستۆڵەوە گەشتیان کرد و بە سەلامەت ئەگەڕێنەوە بریستۆڵ 5 کەسن. ئاگاداری ئەم جیاوازە بە. دواتر جیم باس لە باردۆخی خۆیان دەکات و دەڵێت Drunk and the devil had done for the rest, though we were not in as bad a situation as the other ship they had sung about. ئەڵێ هەرچەندە ئێمەش باردۆخمان ئەوەندە خراپ نەبوو کە هەمیشە دەریاوانەکان لە گۆرانەکاندا وەسفیان دەکرد کە ئایان گوت With one man of her crew alive, what put to sea with 75? پاشان جیم دێتە سەر باسی دابەشکردنی گەنجینەکەوەڵێت We all had a good share of the treasure, and we used well or badly, depending on the person. گەنجینەکەمان دابەش کرد و هەمووشمان بەشێکی باشی گەنجینەکەمان دەستکەوت. و ئەو پڕی دەستمان کەوت هەندێکمان بە باشی و ئەوی تریش بە خراپی بەکاری هێنا دەکەوتە سەر کەسەکە خۆی. پاشان جیم دێ وەسفی دوای گەشتەکە کات و ئەڵێت Captain Smollett has now retired from the sea, and Gray saved his money and studied to become a ship's mate. He also got married and had children. Captain Smollett ئێستا خانەنشین بووە و ئەبراهام گڕی پارەکەی خۆی پاشەکەوت کرد و بەکاری هێنا بۆ خوێندن بۆی ببێ بە ئەفسەری کەشتیوانی و لە هەمان کاتدا ئەبراهام گڕی هاوسەرگیری کرد و چەند منداڵێکیشی هەیە. And Bengen got £1,000, which he spent or lost in 19 days. Then he went to live in a village where he still sings in a church every Sunday. Benganish بە هەزاران پاوەندی دەستکەوت لە ماوەی 19 ڕۆژدا خەرجی کرد یان دۆڕاندی نازانم ئەمە. پاشان چوو بۆ لادێک بۆ ئەوەی لەوێ بژی. لە لادێکەش هەموو یەکشەممەیەک لە کەنیسە سرود و گۆرانی دەڵێت. We heard no more about Silver. That terrible seaman with one leg has at last gone out of my life. Silver دەنگ و خەبەری نەما لە کۆتاییدا ئەو دەریاوانە یەک قاچە لە ژێندا ڕۆشتە دەرەوە. I hope he is somewhere living happily in this world, because I'm sure he will not be happy in the next. هیوادارم سلڤەر لە شوێنێکی ئەم جیهانە بە خۆشی و دڵخۆشیەوە بژی چونکە دڵنیام لە داهاتوودا دڵخۆش نابێ ئەم پیاوە. The silver and the weapons still lie buried, for all I know where Flint hid them. ئەوەندەی بزانم لەسەر دوورگەکە هێشتا گەنجینی لێماوە. بۆ نمونە زیوەکان و چەکەکانی سەر دوورگەکە هەر لە جێ خۆیانن کە فلین شاربوونیەوە. واتە جیم و جەماعەتەکەی تەنها ئاڵتونەکانیان بەرزهێنا هێشتا لەسەر دوورگەی گەنجینە زی و چەکەکان ماون. جا دەڵم ئەگەر حەستان کرد کە شتێک ئەکڕین و ناوی خۆی لێدێنین. But I will never go back to that island, and the worst dreams I ever have are when I see that terrible rocky coast, or when I suddenly sit up in bed with the hard voice of Captain Flint still loud in my ears, screaming, "Pieces of 8! Pieces of 8!" بەڵام من هەرگیز ناگەڕێمەوە بۆ سەرم دوورگەیە و ناخۆشترین و خراپترین خەون کە لە ژیانمدا بینی بێتم ئەو کاتەیە کە خەون بە ئەو کەناراوە بەرداوی مەترسیدارا بینم یان ئەو کاتێکەوە بە دەنگە ناخۆشەکەی تووتیەکەی سلڤەر کاپتن فلینت خەبەرم دەبێتەوە لە گوێمدا ئەزرینگێتەوە هاوەرە کات و ئەڵێت "Pieces of 8! Pieces of 8!"